بەناوی خوای گەورە و میهرەبان لە هەر جێگایەکن ڕێز و سڵاو و خۆشەویستی ئێمەتان ئاراستە بێ بینەرانی بەرنامەی پەیامی تۆ و کەناڵی ئاسمانی پەیام لەگەڵ کامێرەمان یاوکارم هاوکار عەلی پەیامێکی دیکەی هاوڵاتیان بۆ ئێوەی ئازیز خۆشەویست دەگوازینەوە بە ئومێدی وەی پەیامی ئەمجارەشمان جێگەی سوود و ڕەزامەندی ئێوەی بەڕێز بێت بەڕێزان دەپرسین چۆن بتوانین کاتێک کە منداڵ کارێکی باشە ئەنجامەدات دەستخۆشی لێ بکەین و هانی بدەین لەسەر ئەو کارە باشە تاکو لەسەری بەردەوام بێ و لە گەورەبوونیدا کەسایەتیەکی بەهێزی لەلا دروست ببێت. چۆن بتوانین کاتێک کە منداڵ هەڵەیەک ئەنجام ئەدات سزای نەدەین بەڵکو هەوڵ بدەین هەڵەکەی بۆ ڕاست بکەینەوە تاکو کەسێکی ترسنۆک و کەسێک دەرنەچێت کە بڕوای بەخۆی نەبێت. بەداخەوە زۆر جار زۆربەی منداڵەکان کە کاتێک کارێکی ئەنجام باش ئەنجام ئەدەن دەستخۆشیان لێ ناکرێت و هان نادرێن لەسەر ئەو کارە باشە بۆیە هەر ئەو جارێ و ڕەنگە جارێکی دیکە ئەو کارە باشە دووبارە نەکاتەوە بە پێچەوانەوە زۆربەی زۆری تاکی کوردی کاتێک کە منداڵەکەی هەڵێک ئەنجامەدات بەبێ ئەوەی هەڵەکەی بۆ ڕاستکاتەوە لێی ئەدا، سزای ئەدات، ئەمە وای لێ دەکات کە منداڵێکی ترسنۆک و منداڵێکی وا لێ دەرچێت کە دڵەڕاوکێ و هەمیشە ترسی هەبێت، منداڵێکی دەستەمۆ بێت و لە هەموو بڕیارەکانی ژیانیدا ڕای خۆی نەبێت. ئێمە دەپرسین چۆن بتوانین منداڵێکی بەهێز پەروەردە بکەین تاکوو لە گەورەبوونیدا کەسایەتییەکی بەهێزی هەبێت بۆ ئەوی کە بتوانێت بەرەنگاری هەموو قەیرانەکانی ژیانی بێتەوە و هەمیشە چارەسەرێکی گونجاوی لا هەبێت و کێشەکانی چارەسەر بکات. لەگەڵ هاوڵاتیانا ئەم بابەتە تاوتوێ دەکەین بە ئومێدی ئەوەی وەڵامێکی دروستمان دەست بکەوێ و بە ئومێدی ئەوەی بەهۆی ئەم بەرنامەیەوە لەمەودوا منداڵەکان وا پەروەردە بکەین کە منداڵێکی بەهێز و منداڵێکی چاکیان لە دەربچێت. لەگەڵمانا بن بۆ گواستنەوەی پەیامەکان فەرموون. چۆن بتوانین کاتێک کە منداڵ هەڵەیەک ئەنجام ئەدات سزای نەدەین؟ ئەگەر ئەو مناڵەی چەوسانۆ باوکەکەی چەوسانیوە بە هەموو شێوەیە ئیتر ئەو مناڵە هەموو پیاوێکی لەبەرچاوێ کەوێ وازانێ هەمووی وەکو باوکی ئاوا زوڵمکارە. من چوار مناڵم پەروەردە کردوە تا ئێستا زلەیەکم لێ نەیاون. ئەو ڕۆژەی ژنی بۆ دێنم و ماڵی خۆی دەبێ دەستخۆشی لێ دەکەم. من هیچ شتێک لە باوکیان ناشارمەوە. هەر شتێ بکەن بە باوکیانەوە. بۆ ئەوەی منداڵێکی بەهێز پەروەردە بکەین لە گەورەبوونیدا باوەڕی تەواوی بەخۆی هەبێت، پێویستە کاتێک کە منداڵ کارێکی باش ئەکات چۆن هانی بدەین و کاتێکیش کارێکی خراپ ئەکات چۆن هەوڵن کارە خراپەکەی بۆ ڕاست کەینەوە بۆی لەسەری بەردەوام نەبێت. بەڵێ ئەوە ئەکەوێتە سەر شانی گەورەکەی ئیتر باوک بێ یا دایک بێ یا مامۆستای مەکتەبە قوتابخانەکەی بێت ئەو قوتابی ئەو مناڵە هەر چاکەیەکی کرد یا خراپەیەکی کرد ئەبێ بۆی ڕوونکەرۆ ئەنجامی چاکە بەرهەمەکەی ئەوەیە ئەنجامی خراپە بەرهەمەکەی ئەوەیە کە بۆ ڕوون کردوە چەند جارێک ئەو مناڵەش باوەڕ بە خۆی ئەکا جا مناڵ ڕۆژانە زۆر پرسیار لە دایک و باوکی کا لەبەرئەوە چت نازانێ ئەیەوێ چت فێر بێت جا خوای گەورەش لە قورئانا ئەفەرموێ وتعاونوا علی البر والتقوی هەرکەس چاکەکار و زیاتر هانی بە بۆی چاکە بکا ئیتر نەیفەرمووە فڵان هەر ئینسانێ جا ئیتر هەر قوتابی بوو هەر کەسێک بوو چت نازانێت ئەبێ ئینسان بۆی ڕوون کاتەوە جا واجبە لەسەر هەموومان ئەگەر مناڵێک لە ئەوەی لە بەردەستمانا بوو یا ئەو مناڵی هەر کەسێک بوو ئیتر بتوانین ئامۆژگاری بکەین بە گوێرەی توانای خۆمان وەکو خوای گەورە فەرمی لا یکلف الله نفسا الا وسعها ئەگەر کتوپڕیش ئەو مناڵە وەری نەگرێت لە ئەنجامە هەر بیرەکەوێتەوە کە ئەڵێ مامۆسا ئاوای پێوتم و نەتیجەکەی ئاوا بەو شێوەیە بوو جا بەڵێ ئینجا کە باوک و دایکیش وەکو پێغەمبەر ئەفەرموێ سەلامی خوای لەسەر بێ اعدلوا بین اولادکم عەدالەت بن لە بەینی ماڵ مناڵەکان و ماڵ و مناڵتانا لە ئەنجامی ناعەدالەتیا ڕەنگە بزانن چیرۆکەکەی حەزرەتی یوسف چی ڕوویا. باشە کاتێک کە منداڵێکت کارێکی باش ئەکات چۆن دەستخۆشی لێ ئەکەی چۆن هانی ئەدەی لەسەر ئەو کارە باشە بەردەوام بێت؟ وەڵا ئیتر دەستخۆشی لێ ئەکەم بۆ کارە جوانەکانی ئینجا کە هەر مناڵە بێ بێ وا پەروەردەی کەی کە لەسەر کاری جوان بڕوات نەوەکا لەسەر کاری خراپ. باشە ئەی کاتێک کە کارێکی هەڵە ئەنجامەدا هەڵەکەی بۆ ڕاست دەکەیتەوە یان سزای ئەدەی؟ وەڵایی بۆی ڕاست دەکەمەوە هەتا بتوانم بۆی ڕاست دەکەمەوە هەڵەکەی. ئەبێ زۆر گرنگە دایک و باوک لەگەڵ مناڵەکانیان هانی شتی چاکیان بن خۆ قابیل ئەگەر دایک و باوک ئەگەر هانی شتی چاکیان نا هەر خراپەکە. ئیستا ئێمە سەرۆکەکەمان هەموو گیانی خراپە ئەو میلەتەمان چی لێهاتوو ئەیبینی چیمان لێهاتووە؟ تۆ مناڵەکانە کاتێک کارێکی باشیان ئەنجام داوە تا چەند هانت داون لەسەر ئەو کارە باشانە بەردەوام بن؟ من مەعەدەل پێیان ئەڵێم ئیشی باش کە دوکان مێ کابرا شت دێنێتەوە ئەڵێم لێ وەرگرنەوە هیچ ناڵێ من ئەوەی پێ ئەڵێم بەس. کاتێک کە منداڵێکە هەڵەیەکی ئەنجام دابێ ڕۆژ لە ڕۆژان سزات داوە یاخود هەڵەکەو بۆ ڕاست کردۆتەوە؟ وەڵایی بە دار لێماوە تومە بۆی نەکەی خۆی بێ سزای بەم بەزەما دارەکە بێ باشترە. باشە ئەی تا چەند هەوڵت داوە هەڵەکەی بۆ ڕاست کەیتەوە بۆی بەرداوم نەبێ لەسەری؟ تەبعەن ئەگەر تۆ ئەگەر تۆ لێی بەیت هەڵەکەی بۆ ڕاست دەکەیتەوە ئەگەر هەڵگەڕاوە لێی خراپە مناڵێکە فێرت کرد هەڵەکان نەکا قەت بەرامبەری کەس هەڵناگەڕێتەوە. باشە ئەو منداڵانەی کە زۆر لێیان ئەدرێت تونوتیژیان بەرامبەر ئەکرێ هەڵەکانیشیان بۆ ڕاست ناکرێتەوە تا چەند پێت وا منداڵێکی ترسنۆک دەرەچن لە کۆتاییە؟ ئەو مناڵانەی ئێمە ترسنۆک کە دەرەچن ئەوانەی کە دایمە لێیانن زەرنشتیانەکەن و هیچ نییە کابرا هەر لێیە لێ لێ خۆ تۆ مناڵ ئەبێ حڕێتی خۆی وەرگێ بەس نەک شتی ناهەق بکە و تۆ پشتیوانی لێکەی کە شتی هەقی کرد دەست پێ بنە بڵێ ئیشی باشە کردووە خراپ مەکە ئێمە خراپ ئەکەن باوکو دایک ئەم ڕەوای لیاتۆ کاک مناڵی بۆ بەخێو ناکرێ هەموو خراپەیەکەکە ئافرم مادەم پارە هێناوەتەوە گیناو میلەتەمان وای لێ باشە ئەگەر منداڵێ لەسەر کاری باشە دەستخۆشی لێکرا خەڵات کرا هاندرا تا چەند پێت وایە لە گەورەبووندا مناڵێکی بەهێز و مناڵێکی باش دەرەچێ؟ سەی سە وایە مناڵەکان ئەگەر تۆ هانی بەیت و شتی باش کا زۆر بەهێز ئەبێ قەت بیر لە خراپە ناکات تۆ سەیرکە و جیلەی ئێمە خەڵک زۆری بیر لە خراپە نەکردێتەوە سەیری ئەم جیلە کە بزانە چی بووە کەس ئیحترامی باوک و دایک یەکرێ بڕۆ سەیر کە بزانە چەند باوک و دایک لەو چادا ئەیان بەن یان خەن بۆ بەخێویان کەن تەواو ئەمە خراپی ئەم جیلەیە کە ئەمانە گۆچیان کردووە. کاتێک کە منداڵ کارێکی باش ئەنجامەدا تا چەند گرنگە لەسەر ئەو کارە باشە هانی بدەی خەڵاتی کەیت بۆی کە لەسەر ئەو کارە باشە بەردەوام بێت؟ شێوازی ئەو پرسیارەی تۆ لە من کرد شێوازی بەخێوکردنی مناڵ هەچ کارێ بکا بە خراپ بێ بە باش بێ ئەبێ تۆ هاندەر بی بۆی بەس غەڵەتەکەی بۆ ڕاستکەرەوە ئەوەشی کە باشە زۆر دەستخۆشی لێ بکە هانی بدە با سوور بێ لەسەر ئەوە چونکم پاڵپشتی نەگری لەسەر ئەوە یعنی نا پێ خۆی پێ ناگەیەنێ هاندەر نابێ بۆ ئەوەی کە شتەکان بە باشی بکە جا لێرە زۆر زۆر پێویستە لە بازنەی بەخێوکردنی مناڵە زۆر بە وردی بڕۆین لەگەڵیا چکم لەبەرەوەی مناڵ ئەتوانی هەموو شتێکی لێ دروست ببێ. لێت دەپرسم کاتێ منداڵێکت هەڵ کارێکی باش ئەنجام ئەدا تا چەند لەسەر ئەو کارە باشە هانی ئەدەی دەستخۆشی لێ ئەکەی خەڵاتی ئەکەی بۆی بەردەوام بێ لەسەری. تا ئەو ڕۆژەی ژنی بۆ دێنم و ماڵی خۆی دەبێ دەستخۆشی لێ دەکەم. کەواتە هاندان لەسەر کاری باش شتێکی باشە. شتێکی باشە زۆر شتی زۆر باشە بێگومان. ئەی کاتێک کە هەڵەیەک ئەنجام ئەدا تا چەند سزای ئەدەی تا چەند هەڵەکەی بۆ ڕاست دەکەیتەوە؟ تا ئەو دەقەی لەوانەیە لە لای من بێ لە بیرم نەچتەوانێ بۆ ئەوەی هانی دەم شتی خراپ نەکات. لە ژیان. مناڵەکانە کە کاتی هەڵە هەڵەیەک ئەنجام بدەن بۆیان ڕاست دەکەیت یان سزایان ئەدەی؟ وەڵاهی یەکەم بۆی پێی دەڵێم ئەوە غەڵەتە و بۆشی ڕاست دەکەمەوە هەتا هەتا ئەو ڕۆژەی بۆ خۆم لەگەڵی ئەبم و دویەکەوم بۆی کاری خراپ ئەنجام نەدات. کەواتە ئەو منداڵانەی کە هەمیشە هان ئەدرێن لەسەر کاری باشە لە گەورەبوونیاندا تا چەند پێت وایە کەسایەتێکی بەهێزیان ئەبێت؟ بەڵێ کەسایەتێکی بەهێز ئەگەر تۆ فێری چاکەی هەر چاکەی لەبیر ناچێتەوە ئەگەر فێری خراپەشی هەر بۆ دوو خراپەکەی دەکەویتەوە. من شەش مناڵم بەخێو کردووە تا ئێستا کوڕەکەم لە شەشی عیلمە سەعاتێک شەو نایستە دەرەوە یەک سەعات. بۆ هاوسەرتە؟ سڵاو لەبێ باشی چەند منداڵە هەیە؟ شەش. خوا لێت نەسێنێت. کاتێک کە منداڵەکانە کارێکی باش ئەنجام ئەدەن تا چەند دەستخۆشیان لێ ئەکەی تا چەند هانیان ئەدەی بۆ ئەوەی کاری باش ئەنجام بدەن؟ وەڵا زۆر زۆر هانی زۆر هانی ئەدەم. ئەی کاتێک کە کارێکی هەڵە ئەنجام ئەدەن هەڵەکەی بۆ ڕاست دەکەیتەوە یان سزای ئەدەی؟ وەڵا سزای ئەدەم. بۆچی سزای ئەدەی؟ وەڵا بۆی دووبارەی نەکاتەوە. ئەی ناکرێ هەڵەکەی بۆ ڕاست کەیتەوە لە بەرامبەر سزاکەدا؟ ئاخر هەڵەکەی بۆ ڕاست دەکەمەوە بەس بزانم هەر بە قسەم ناکات سزای ئەدەم. ئەگەر ناچار بووی سزای ئەدەی؟ بەڵێ. باشە ئەو منداڵانەی کە زۆر سزا ئەدرێن تا چەند پێت وایە لە کۆتایە منداڵێکی ترسنۆک و شەرمن دەرەچن؟ نا ئەوە ترسنۆک دەرەچن بەس واش نا من هیچ شتێک لە باوکیان ناشارمەوە بڵێن هەر شتێک بکەن بە باوکیان ئەڵێم بڵێن بۆی بپۆشم بۆی ناپۆشم. باوکی سزای ئەدا؟ نا بەس هینیانەکاوە قسەی خۆشیان لەگەڵەکاوە. سا کوڕەکەم تا لە دوانزەی ئامادەییە قسێکی غەڵەتم بەرامبەر نەکردووە ئەویش زۆر ڕێزی منەگری. باشە ئەو کاتانەی کە دەستخۆشی لە مناڵ ئەکرێ هان ئەدرێ لەسەر کاری باشە تا چەند پێت وایە لە کۆتاییا منداڵێکی بەهێز منداڵێکی بەتوانە دەچێت لە گەورەبووندا باوەڕی بە خۆی ئەبێ؟ بەڵێ هەتا هانی دەی باشتر دەرەچێ یانی ڕێزی لێ بگری و ئیحترامی لێ بگری و نەک دڵی بشکێنی هەتا خراپ بی لەگەڵ ویش خراپ ببێ. چۆن بتوانین کاتێک کە منداڵ هەڵەیەک ئەنجام ئەدات سزای نەدەین؟ ئەگەر ئەو مناڵەی چەوسانۆ باوکەکەی چەوسانیوە بە هەموو شێوەیە ئیتر ئەو مناڵە هەموو پیاوێکی لەبەرچاوەکەوێ وازەنێ هەموو وەکو باوکی ئاوا زوڵمکارە. من چوار مناڵم پەروەردە کردوە تا ئێستا زلەیەکم لێ نەیاون. ئەو ڕۆژەی ژنی بۆ دێنم و ماڵی خۆی دەبێ دەستخۆشی لێ دەکەم. من هیچ شتێک لە باوکیان ناشارمەوە. بڵێن هەر شتێک بکەن بە باوکیانەوە. منداڵ جیهانێکی تایبەت بە خۆی هەیە بۆیە گرنگە دایکان و باوکان لەو جیهانی منداڵە تێبگەن زۆرجار ئەوەی کە منداڵ ئەنجامی ئەدات دایکان و باوکان بە هەڵەی دەزانن تەنها لای دایکان و باوکان ئەو کارە هەڵەیە بەڵکو لای منداڵەکە کارێکی باشە چونکم ئەگەر ئەو منداڵە وەکو دایک و باوک فامی ئەوەی هەبێت درکی ئەوەی هەبێ کە ئەو کارە کارێکی هەڵەیە بە دڵنیاییەوە ئەویش ئەو کارە هەڵەی ئەنجام نادات. خاڵێکی زۆر گرنگەیە پێویستە دایکان و باوکان ڕەچاوی بکەن ئەویش ئەوەیە هەندێک دایک و باوک بەداخەوە وا ڕەفتار دەکەن وا بیر دەکەنەوە دەیانەوێ منداڵەکانیان وەکو خۆیان ڕەفتار بکەن خۆی چل ساڵ تەمەنێتی 45 ساڵ تەمەنێتی ئەوێ منداڵە پێ شش ساڵانەکە یاخود منداڵە سێ ساڵەکەی وەکو خۆی ڕەفتار بکات ئەمە کارێکی هەڵەیە زۆر جار دایک و باوک وای لێ دێ بەهۆی ئەم هەڵە تێگەشتنەوە سزای منداڵەکەی ئەدات و منداڵەکەی کەسایەتێکی بێهێز و کەسایەتێکی لاوازی لێ دەدەرچێ لە کۆتاییدا. بە پێچەوانەوە ئەو دایک و باوکانەی کە لە دنیای منداڵ تێدەگەن وەکو خۆی بە دڵنیاییەوە تێدەگەن لەوەی کە ئەم منداڵە ئەم کارەی ئەنجام داوە ڕاستە هەڵەیە بەڵام لەوانەیە لە دنیابینی خۆیەوە ئەو منداڵ ئەو کارەی ئەنجام دابێت بۆیە سزای منداڵەکەی نادات و لە منداڵەکەی تێدەگات و هەڵەکەی بۆ ڕاست دەکاتەوە، لەم حاڵەتەیا ئەم منداڵە فێری ئەوە دەبێت ڕادێ لەسەر ئەوەی کە ئەم کارە هەڵە ئەنجام نەدات جاری داهاتوو، بەڵکو گوێڕایەڵی دایک و باوکی دەبێت. خۆ ئەگەر ئەم دایک و باوکە منداڵەکان کارێکی باشیان ئەنجام دا، دەستخۆشی لە منداڵەکەی کرد و هانی منداڵەکەی دا لەسەر ئەم کارە باشە، بەدڵنیاییەوە منداڵێکی باش و منداڵێکی بەهێز و منداڵێکی سەرکەوتووی لێ دەرەجێ لە کۆتاییدا لە گەورەبوونیدا باوەڕی تەواوی بە خۆی ئەبێت، دنیابینیەکی تەواوی دەبێت، جوانبینیەکی باشی دەبێت بۆ دنیا و هەروەها دەتوانێت ئەو گیروگرفتانەی کە دێتە ڕێگەی زۆر بە ئاسانی بەسەریاندا زاڵ بێت و بەبێ ئەوەی پێویستی بە کەسانی دیکە هەبێت. خۆ ئەو منداڵانەی کە سزا دەدرێن و هەمیشە سەرکۆنە دەکرێن و سەرزەنشت دەکرێن لە دەرەوەی ماڵەکانی خۆیشان لە لای مامۆستاکانی لە قوتابخانە و لای هاوڕێکانی لە قوتابخانە کەسایەتێکی ترسنۆک و کەسایەتێکی لاواز و کەسایەتێکی بێهێزیان لا دروست دەبێت. بۆیە زۆر گرنگە دایکان و باوکان لە دنیای منداڵ تێبگەن پاشان هەر کاتێ ئەم منداڵە کارێکی باشی ئەنجام دا هانی بدات دەستخۆشی لێ بکا خەڵاتی بکا بۆی ئەم منداڵە لەسەر ئەم کارە باشە بەردەوام بێت و لە گەورەبوونیدا بەردەوام دووبارەی کاتەوە ئەگەر کاڵێکی کارێکی هەڵێشی ئەنجام دا پێویستە دایکان و باوکان یەکسەر پەنا نەبەرە بەن توندوتیژی و لێدان بۆی منداڵەکان لاواز و بێهێز دەرنەچێت بەڵکو هەڵەکەی بۆ ڕاستکەنەوە تاکو ئەو منداڵەش قەناعەتی لا دروست بێت و جارێکی دیکە ئەو هەڵە ئەنجام نەداتەوە ئێمە زیاتر بەردەوام دەبین لەسەر بابەتە با بزانین دایکان و باوکان چی کەمان پێ دەڵێن فەرمە پێکەوە زیاتر گوێبیستی وەڵامەکان بین لەگەڵمان نابن. ئەو منداڵی بەڕێزتە باشە کاتێ کارێکی باش ئەنجامەدات تا چەند هانی ئەدەی لەسەر ئەوەی کە لەسەر کارە باشەکانی بەردەوام بێت؟ هەموو کاتێک وەڵا بۆ کاری باش مشکیلەم نییە. باشە تا چەند گرنگە دایک و باوک هانی منداڵەکانی بدا بە جۆرێک کە ئەو منداڵە کارێکی باشی کرد دەستخۆشی لێ بکەی هانی بدەی خەڵاتی کەی بۆی کە ئیشی چاکەکە بێ دەستخۆشی لێ بکەی لە مەکتەب دەرەچێ ئیشێکی چاکەکە یارمەتی خەڵکەیە ئاوە باشە ئەگە کاتێ هەڵێک ئەنجامەدات هەڵەکەی بۆ ڕاستەکەیت یان سزای دەی بۆی ڕاستەکەمەوە بەڵێ. مناڵ سەرچاوەی ژیانە، یەکێکە لەوانەی کە بنەمایەکی ڕێکخەری ژیانی هاوسەرگیری و هەموو ڕێککارە یاسایەکانە. دەستخۆشیش لەوە کرێ کە مناڵ کە کارێکی باش ئەنجام بدات. باشە ئەو دایک و باوکانەی کە هەیانە، دایک و باوکی وامان هەیە کاتێ منداڵەکەی هەڵەیەک ئەنجامەدا هەڵەکەی بۆ چا ناکاتەوە، بۆی ڕاست ناکاتەوە، سزای ئەدات. ئایا ئەم سزادانەی منداڵە تا چەند کاریگەری لەسەر دەروونی دروست دەکات، لە کۆتاییا منداڵێکی ترسنۆک، منداڵێکی بێهێز و لاوازی لێ دەرەچێت؟ خۆی نابێ غەڵەت بەرامبەر مناڵ بکرێت، ئەبێ داینێی بە وردەکاری غەڵەتەکەی بۆ شیکەیتەوە بۆیە نەچێتەوە دووبارە بەسەر غەڵەتی خۆیان. تەبعەن هەموو کاتێک ئەبێ هانی بەیت و بەڕاستی دەستخۆشی لێ بکەیت و تەشجیعی کەی بۆی هەر کاری باش بکات دایم. ئیتر تۆ ئەم منداڵە بچووکەی جەنابت خوا لێت نەسێنێ کاتێک کە کارێکی باش ئەنجامەدات تا چەند هەوڵداوە بە دیارێکی بچووک تەشجیعی کەی بۆی ئەم دیاریە وای لێ بکات بیری نەچێتەوە بەردەوام ئەو کارە باشە دووبارە بکاتەوە تا چەند ئەمە گرنگە بۆ منداڵ. بەڵێ بەڵێ وەڵا بەڕاستی ئەوە ئێستا هەر وایە ئەمە ئەم هەر وایە و کوڕەکەشم بە تایبەتی اینجا ئەم ئێشتا نەشچۆتە مەکتەب بەس کوڕەکەم هەر بەو شێوەیە دایمە تەشجیعمان کردووە بڵێن دەرەجەی باش بێنێ یان سەعی بکا یان بۆ نمونە ئیشێکی باشکە لە بری ئەوە دایمە شتێکی بۆ ئەکڕین بەس هەموو کات نابۆی زۆریش فێری ئەوە نەبێ بەس دایمە بە تەشجیعکردن بەوە تەشجیعەکەین. هەندێک دایک و باوکمان هەیە کاتێک کە منداڵەکەی کارێکی باش ئەنجامەدات دەستخۆشی لێ ناکات ئەمە تا چەند هۆکارێکە بۆ ئەوەی کە ئیتر واز لە کاری باش بێنە منداڵەکە چونکە من هەتا ئێوارە کاری باش کەم دایک و باوکم پێ نازان دەستخۆشیم لێ ناکەن. سەر دایک و باوکەکە ئیهمالی دایک و باوکەکە بەڕاستی دایک و باوکەکەوە دیارە گوێی پێ نایەن بە مناڵەکەیان یعنی ئەوەنە سەرقاڵیشن لەوانەیە خۆیان سەرقاڵی بەعزە شتێک بن ئەوەنە گوێ نەیەنە مناڵەکەیان بەس ئەوە باش نییە بەڕای من دایمە ئاگات لە مناڵەکە بێ و تەشجیعی کەی بۆ شتی باش و شتی جوان. جەنابتان توێژەری کۆمەڵایەتین و ئاگاداری هەڵسوکەوتی دایکان و باوکانن تا ڕادەیەکی زۆر لەگەڵ منداڵەکانیاندا، بۆیە لە بەڕێزتان ئەپرسم وەکو توێژەرێک تا چەند گرنگە منداڵ کارێکی باش ئەنجام بدات، دایک و باوکی دەستخۆشی لێ بکا، هانی بدات لەسەر ئەم کارە باشە بۆی بەردەوام بێت؟ بە بڕوای من پێویستە دایک و باوک بە شێوازێک لە منداڵەکانی خۆیان بڕوانن کە وا وێنای بکەن ئەمانە کەسانێکن ڕاستە لە ئێستادا مناڵن، بەڵام لە ئایندەدا هەموو دامەزراوەکانی نێو کۆمەڵگەی بەدەستی ئەمان دەبرێ بەڕێوە، کەسانێکن کە دەتوانن لە ئایندەدا سوود بگەێنن بە خودی خۆیان و بۆ کۆمەڵگە و بۆ خێزانەکانیان. کەواتە پێویستە دایک و باوک گەشبین بێت بەرامبەر پەروەردەکردنی منداڵەکانی و ناکرێت سزای منداڵ بدات بە شێوازێک سزاکە کاریگەری نێگەتیفی لەسەر کەسێتی منداڵەکە هەبێت، بەڵکو دەبێت سزاکان سزای پەروەردەیی بن، واتە هەندێک جۆر لە سزا هەیە پێویستە بە شێوازێکی ڕاستەوخۆ مامەڵە لەگەڵ منداڵەکەدا نەکرێت، بەڵکو بە شێوازێکی ناڕاستەوخۆ. بۆ نمونە کاتێک کە منداڵ درۆ دەکات، ئەرکە دایک و باوک لە ڕێگەی گێڕانەوەی چیرۆکێک بۆ ئەوەی کە منداڵەکە تێبگەیەنن کە کەسی درۆزن دواجار دەبێتە کەسێک کە لە نێو خێزانەکەی خۆی و لە ناو کۆمەڵگاکەی خۆی و لە دەوروبەری لە نێو قوتابخانە خۆشەویست نابێت. کاتێک ئەم چیرۆکەی بۆ دەگێڕێتەوە لە ڕێگەی چیرۆکەکەوە تێی دەگەیەنێت، پێویستە منداڵەکە بە شێوازێکی ناڕاستەوخۆ کاریگەری لەسەر دروست دەکات و گۆڕانکاری لە منداڵەکەدا دروست دەکات. واتە پەروەردەکردنی دایک و باوک زۆر گرنگە، پەروەردەیەکی زانستی بێت نەک پەروەردەیەک بێت کە لەسەر بنەمای عەتف و لەسەر بنەمای هەڵچوونی دایک و باوک بێ بەرامبەر بەو کردارەی کە منداڵەکە دەیکات، بەڵکو دەبێت بەهێز تێڕوانینی بۆ منداڵەکە تێڕوانینێکی دوور بێت، چونکە پەروەردە چرکەساتی ئێستا نییە، چرکەساتی بەرامبەر بە منداڵ چرکەساتێکی ئێستا نیە و کۆتایی بێت، بەڵکو تێڕوانینێکی دوور و درێژی هەبێت، مەودا بەرفراوانی هەبێت، تێبگا لەوەی کە ئەم منداڵە سەتای تەمەنێتی ئەزمموی ژیانی نییە، دەکرێ هەڵە بکات، بەڵام هەڵەکان بەکار بهێنرێت بۆ دروستکردنی کەسێتی منداڵەکە، چونکە کاتێک کە تواندرا کەسێتێکی تەندروست لە منداڵدا دروستکەیت، بێگومان لە گەورەبوونیشدا ئەو منداڵە دەردەچێت کە دایک و باوک چاوەڕوان دەکات کە سوودی بۆ خێزانەکەی، سوودی بۆ خودی منداڵەکە خۆی و کەسایەتیەک بێ کاریگەر بێ بەسەر کۆمەڵگاوە. چونکە بیرمان نەچێت هەموو کەسایەتی گەورەکانی دنیا کە بوون بە فەیلەسوف و بوون بە زانستگەری گەورە لە دنیادا و کاریگەریان لەسەر هەموو مرۆڤایەتی هەبوو، ئەمانە هەمووی منداڵ بوون، لە منداڵیدا تواندرا بەهرەکانیان تواناکانیان بە شێوازێک ئاراستە بکرێت دواجار ئەو مرۆڤانە دەرچن کە سوودی گەورە بە مرۆڤایەتی بگەێنن. چۆن بتوانین کاتێک کە منداڵ هەڵەیەک ئەنجام ئەدات سزای نەدەین. ئەگەر ئەو مناڵەی چەوسانۆ باوکەکەی چەوسانیوە بە هەموو شێوەیە ئیتر ئەو مناڵە هەموو پیاوێکی لەبەرچاوێ کەوێ وازانێ هەمووی وەکو باوکی ئاوا زوڵمکارە. من چوار مناڵم پەروەردە کردوە تا ئێستا زلەیەکم لێ نەیاون. ئەو ڕۆژەی ژنی بۆ دێنم و ماڵی خۆی دەبێ دەستخۆشی لێ دەکەم. من هیچ شتێک لە باوکیان ناشارمەوە. بڵێن هەر شتێک بکەن بە باوکیان ئەڵێم. کەواتە زۆر دایک و باوکمان هەیە کاتێک کە منداڵەکەی هەڵەیەک ئەنجامەدات یەکسەر بە تونوتیژی و بە لێیان بەڕۆڕووی ئەم منداڵە بێتەوە تا چەند پێ دوای ئەم منداڵە لە داهاتوودا منداڵێکی ترسنۆکی لێ دەرەچێت باوەڕی بە خۆی نابێت کەسێکی دەستەمۆ ئەبێت بڕیار لە بڕیارەکانی ژیانە بڕیاری خۆی نابێت تا چەند پێ دوای ئەم مناڵە وای لێ دێ. ئەو باوکە یا ئەو دایکە ئینسانێکە ئەگەر ئەو مناڵەی چەوسانۆ باوکەکەی چەوسانیوە بە هەموو شێوەیە ئیتر ئەو مناڵە هەموو پیاوێکی لەبەرچاوێ کەوێ وازانێ هەمووی وەکو باوکی ئاوا زوڵمکارە مەسەلە ڕێزم حورمەتم هەیە بۆ هەموو باوکێ دایکیش ئەگەر مناڵەکەی چەوسانەوە ئەو دایکە ئەو مناڵە وازانێ هەموو دایکەکە وەکو ئەو هەموو ئافرەتێ وەکو ئەو دایکە ئاوا زوڵمکەرە و عەزیەتێ دا ڕێزم هەیە بۆ هەمی جا واجبە توندوتیژی بەکار نەیەنی لەبەر ئەوە ئەو ئینسانە ئەو مناڵە سەرکوێر دەرەچێ و باوەڕی بەخۆی نابێ کە باوەڕیشی بەخۆی نەبوو نەتیجەی نابێ ڕەنگە لە ئاخریشا وەکو چەندەها دکتۆر پزیشکەکان باسیان کردووە قەلەقی لە ئەنجامی ئەوەوە دروستەوێ لە ئەوەڵ و ئاوا بە ئازارەوە یعنی لە ئەنجامە ئەبێ بە قەلەقی و بغز و قینەیەکی زۆر لە مێشکیا. باشە ئەو منداڵانەی کە هەمیشە توندوتیژیان بەرامبەر ئەکرێت و لە کاتی هەڵەکردنا لێیان ئەدرێت و سزایان ئەدرێت تا چەند پێ دوای منداڵێکی ترسنۆک دەرەچن دوای منداڵێک دەرەچن باوەڕیان بە خۆیان نابێت. نابێت نابێت ئەوە ڕاست نییە بە لێدان. لێدان مناڵ چیە چۆنە بێ لێی بدرێ ئەبێ مناڵ وا پەروەردەی کەی دوای ئەوەش نەسیحەتێکی باشی بکەی غەڵەتێک کرد هەڵەیەکی کرد چۆنە بێ من چوار مناڵم پەروەردە کردوە تا ئێستا زلەیەکم لێ نەیاون. ئەو مناڵانەشی کە ئەکەونە غەڵەتەوە ئەگەر بێت و ڕاستی نەکەیت و شتەکەی بۆ شەرح نەکەی تێیگەیەنی کە ئەم شتە غەڵەتە ئاوایە ئاوایە کە بۆ ڕاست کردۆ مناڵەکە پشت بە خۆی ئەبەستێ ئەو کاتە پێگەرە بێ بۆ خۆی خۆی پێکەیەنێ ئەمە باشترین شتە بە هیچ شێوەیەک لەگەڵ توندوتیژیانیم لەگەڵ مناڵ بەکاری بینی ماماکان ئەگەر گڕژ لە دنیا بەربا. باشە ئەی ئەو مناڵانەی کە کارێکی باش ئەنجام ئەدەن دەست خۆشیان لێ ئەکرێ هان ئەدرێن تا چەند پێت وایە لە گەورەبوونیدا منداڵێکی زۆر بەهێز و چاکیان لێ دەرەچێ؟ ئەوانەشی کەوا کاری چاک ئەکەن و تۆ تەشجیعی ئەکەی تۆ هانی ئەدەی تۆ یارمەتیدەرێکی بۆ ئەو ئیشەی کە ئەو کردوێتی لێرە باشترین ڕێگایە بۆ ئەو مناڵانە چونکم مناڵ بەڕاستی جیهانێکی تایبەتی خۆی هەیە بۆ تەربیەت دادان بۆ پەروەردەکردن جا ئەو شتانە ئەو حەقە ئەمە لە کۆمەڵگەی ئێمەشە لە کۆمەڵگەکانی کەشە وەکو وڵاتانی کە دەرس و دەور و لێکۆڵینەوە و پرسیار و ڕا هەبێ بۆ مناڵ کە چۆن ئەو ئیرشاداتانەی بەیتە چۆن هانی بەی جا ئەو مناڵانەی کە ئاوە بەم شێوەیە لەگەڵیانا بڕۆی بەوەی کە من ئەیڵێم ئەو مناڵە زۆر زوو خۆی پێ ئەگەیەنێ زۆر زوو ژێتە سەر سکە. ئەی ئەو منداڵانەی کە هەمیشە توندوتیژیان بەرامبەرەکە تا چەند پێت وایە لە کۆتاییا منداڵێکی ترسنۆکیان لێ دەرەچێ باوەڕیان بە خۆیان نابێ؟ وەڵاهی ئەوە توندوتیژی لەم ڕۆژەیدا هەر چاکیش نەبووە قەتیش چاک نەبووە لەبەرئەوەی ئەگەر توندوتیژیت بەرامبەر لەوانەیە لە خەڵکیش کە بترسێ چەندە لە خۆت دەترسێ لەوانەیە لە دەرەوەش بترسێ. دەستەمۆوە بێ دوای. دوای دەستەمۆ دەبێ وەکو بولبولێکی لێ دێ هەمووی پێی دادار پێی دادار یا تووشی شێتی دەبن یا تووشیشی ناهامەتێکی ناخۆش دەبێ بەی. بۆی ناخۆشە. تا چەند گرنگە دایک و باوک سزای منداڵەکانیان زۆر نەدەن بەڵکو هەڵەکەی بۆ ڕاستکەنەوە تێیگەن کە ئەمە هەڵەیە بۆی جارێکی تر ئەو هەڵەی ئەنجام نەداتەوە. کە دانیشتم پێم وت جارێکی تر ئەو هەڵەیە نەکەیتەوە نایکاتەوە. کەواتە ئامۆژگاری موهیمە. بەڵێ زۆر. ئەو منداڵانەی کە زۆر لێیان ئەدرێت تا چەند پێت وایە لە گەورەبوونیاندا منداڵێکی ترسنۆک و لاواز و بێهێز دەرەچن؟ بەڵێ ئەوە هەموو جارێ ئەو هەڵەیە دووبارە ئەکەنەوە. ئەی ئەو منداڵانەی کە کاری باشە ئەنجام ئەدەن و دایک و باوک هانیان ئەدا تا چەند پێت وایە کەسێکی بەهێز و کەسێکی باشیان لێ دەرەچێ؟ دەبێ دایمە پشتی بگری بۆ ئیشی باش مناڵەکان. تۆ وای لەگەڵ مناڵەکاندا؟ چی بکەین بۆی کە لە کاتی دەست کاتی کارێک کارێکی باشی ئەنجامدا دەستخۆشی لێ بکرێت هان بدرێت بۆی کە ئەم منداڵە لە گەورەبوونیدا کەسایەتێکی بەهێز و کەسایەتێکی باشی هەبێت. کە شتێکی باشی کرد خەڵاتێکی بچووک بێت بۆی بکڕە و دەستخۆشیی لێ بکە. ئەو منداڵانەی کە هەڵەیەک ئەنجام ئەدەن دایک و باوک بۆیان ڕاست ناکەنەوە سزایان ئەدەن تا چەند پێت وایە منداڵێکی بێهێز، منداڵێکی لاواز، منداڵێکی ترسنۆکی لێ دەرەچێت لە کۆتاییا؟ بە تاکید وایە. بە تەئکید وایە دایمە بە لیانیش ئەساس نییە بەڕاستی تۆ بەڵام ئەبێ پێی بڵێ دانیشی بڵێ ئەمە غەڵەت بۆ کوڕم ئەوەی کە کردوتە بەو شێوەیە بووە یان یعنی هەر بەو شێوە یعنی لیان هین نییە بۆ ئەوە تۆ بڵێ وەڵا ڕاستکردنەوەی هەڵەکان تا چەند پێ دوای وای لی ئەکات کە واز لەو کارە بێنێت بۆ ڕاستکردەوە ئەمە هەڵەیە تەبعەن تەبعەن ئیتر دووبارەی ناکاتەوە یانی تۆ گەر لەگەڵ یا هەر لەگەڵ یا بڕێت و پێی بڵێ بڵێ ئەمە ئەمە شێوە ڕاستەکەیەتی ئەمەیان غەڵەتە نەک هەر یەک جار دوایەوەی تر ئەهمالی کەیتەوە هەموو جارە کە زانی شتێکی خەڵەتکە یەکسەر بێنە دانیشێنە ڕاستەکەی پێ بڵێ و خەڵەتەکەی بۆ ڕاستکەرەوە بۆ ئیتر هەر دووبارە بێتەوە لەسەرە و هین نەکات. تا چەند گرنگە منداڵ لەسەر کاری باش هان بدرێت، خەڵات بکرێت، بۆی لەسەر ئەو کارە باشانە بەردەوام بێت، لە کۆتاییا کەسایەتێکی بەهێز و کەسایەتێکی زۆر باشی لێ دەربچێت لە کۆمەڵگەدا. گرنگە لە هەموو تەمەنەکاندا، یانی لە هەموو کە دەڵێن لە هەموو تەمەنەکان، منداڵ بە چەند قۆناغێکی پەروەردەیدا تێپەڕ دەبێت، یەکێک لەوانە قۆناغی یەکەم کە منداڵی تێدا پەروەردە بێت، مامەڵەکردنی منداڵە لەگەڵ دایک و باوکی دایک، دواتر لەگەڵ ئەندامانی خێزان، دواتر شوێنێکی پەروەردەکردن هەیە بۆ منداڵ کە پێی دەوترێت کۆڵان کە لە ڕوانگەی زانستی دەروونناسیەوە شوێنێکی سەرەکی پەروەردەکردنە کە منداڵ بەریەککەوتن دەکات لە ڕێگەی بۆ نمونە بە کۆڵاندا دەڕوا بۆ کڕینی شتومەک و پێداویستی خۆی پەیوەندی دەکات لەگەڵ هاوڕەکانی هەر لە ناو کۆڵاندا پەیوەندی دەکات لەگەڵ کەسە گەورەکان لە ناو کۆڵاندا کۆڵان شوێنی پەروەردەکردنێکی گرنگە دەبێت بە ئاگاداریەوە دایک و باوک مامەڵە لەگەڵتە شوێنێکی تری پەروەردەکردنت هەیە ئەویش ڕەوزەکانن کە ئەمەش زۆر زۆر گرنگە منداڵ بزاندرێت چۆن چ جۆرە پەروەردەیە دەکرێن لەو قۆناغەدا پێنجەم شوێنی پەروەردەکردن خوێندنگەکانن یعنی خوێندنگەش کاریگەری گەوری هەیە لەسەر کەسێتی منداڵ و دەبێت دایک و باوک خێزانەکان بە شێوازێک منداڵەکان پەروەردە بکەن کە بەریەککەوتیان لەگە شوێنەکانی تردا بۆ نمونە منداڵێ پەروەردە بکات وا پەروەردەی بکات کە ئامادەی دەکات بۆ خوێندنگە منداڵێکی تر لە شوێنێکی تر کە خوێندنگەش وا دەبێت منداڵەکە پەروەردە بکات کە ئامادەی دەکاتەوە بۆ ناو خێزانێکی تەندروست واتە بە کورتی پێم بڵێ لە نێوان هەردووکیاندا دەبێتە هۆی بە شازێکی تەندروست کەساتی تەندروست بە کورتی پێم بڵێ تا چەند گرنگە منداڵ کاتێک کارێکی باشە ئەنجامەدا پێویستە دایک و باوک دەستخۆشی لێ بکا بۆی کەسایەتێکی بەهێزی لێ دەربچێت. بە تێگەشتنی من نەک بۆ منداڵەکان بۆ گەورەکانیش گرنگە دەستخۆشیکردن هەبێت چکە ئەوەی کارەساتە لە کۆمەڵگەی ئێمەدا پرۆسەی دەستخۆشیکردن نەبۆتە پرۆسەیەکی ئەوەی کە مرۆڤ فەخری پێوە بکات لە کۆمەڵگەی ئێمەدا دەکرێت دایک و باوک ئەم ئەم کەلتورە لە پەروەردە و لە ژیانی تاکانی ئێمەدا دروستکەن هەر کاتێک مرۆڤێک کارێکی باشی کرد پێویستە لە بەرامبەریدا دەستخۆشی لێ بکرێت وەک چۆن لە بەرامبەر هەڵەکاندا لێپرسینەوە دەکرێت ئاواش لەسەر کاری چاکە لەسەر ڕفتارە پەروەردەیەکان لەسەر گەشەسەندنی توانا زانستیەکان دەستخۆشی لێ بکرێت و دەستخۆش هەر تەنها دەستخۆشیش نەبێت بەڵکو دەکرێت خەڵات و بەخشینی تێدا بێ بۆ منداڵەکان تاوەکو ئەم ڕێگەیە بکرێتە هۆکارێک بۆ گەشەسەندنی توانا زانستی و پەروەردەیەکانی منداڵ لە نێو خێزان و خوێندنگە و لە هەموو ئەو شوێنانەی کە بەرپرسن لە پەروەردەکردن. هاندان یەکێکە لەو هۆکارانەی کەوا لە کەسایەتی مرۆڤ دەکات کەسایەتیەکی بەهێز و کەسایەتیەکی گەورەیان لێ دەرچێ لە کۆتاییدا هەموو ئەو کەسایەتیانەی کە لە دنیادا بوونەتە کەسایەتیەکی گەورە، بوونەتە کەسایەتیەکی بەهێز، بوونەتە کەسایەتێکی کاریگەر لە نێو کۆمەڵگادا، بە دڵنیایەوە لە ناو خێزانەکانیاندا کەسایەتیە بوون، زۆربەیان دەستخۆشیان لێکراوە، ئەگەر لە ناو خێزانیشدا دەستخۆشیان لێ نەکرابێ، لە چواردەورەوە هان دراون بۆ ئەوەی لەسەر ئەو کارە باشانە بەردەوام بن. بە پێچەوانەوەی ئەو کەسانەی کە هەمیشە شکستیان خواردووە لە نێو خێزانەکانیانەوە تا بگرە دەرەوەی کۆمەڵگایش هەمیشە سەرکۆنە کراون، ڕەخنە لە ئیشەکانیان گیراوە، دەستخۆشیان لێ نەکراوە، کاتێک کە هەڵەیەکیشیان ئەنجام داوە سزا دراون، هەوڵ نەدراوە هەڵەکانیان بۆ ڕاست کرێتەوە، کە ئەمە یەکێکە لەو گیروگرفتانەی کە کۆمەڵگەی ئێمەی تێکەوتووە. بەداخەوە لە کۆمەڵگەی ئێمەدا هەمیشە ئەوەندەی ڕەخنە ئەگیرێت، هەمیشە ئەوەندەی هەوڵ ئەدرێت تاکەکان بشکێنرێت، هەمیشە هەوڵ نەدراوە کە کەسایەتیەکان بەهێز بکرێن و لەسەر کارە باشەکان دەستخۆشی بکرێن. کۆمەڵگەی ئێمە زۆر ئازان بۆ ڕەخنەگرتن، بەڵام ئامادەیان تیا نیە دەستخۆشیە بکەن، ئەمە وا لە تاک دەکات کە بەردەوام نەبێت لەسەر کاری باش و کاتێکیش کە کەسێک هەڵەیەکی ئەنجامداوە لە کۆمەڵگەی ئێمەدا بە کۆی گشتی هەمیشە هەوڵ دراوە سزا بدرێن، بشکێنرێن، وایان لێ بکرێت کە ئەم کەسایەتیە کەسایەتێکی ڕووخاو و بێهێزی لێ دەرچێت، وای لێ کراوە کە ئەم کەسە وەکو وایە تاوانێکی زۆر زۆر گەورەی ئەنجام دابێ ئەگەرچی ڕەنگە هەڵەکەشی بچووک بێت. بۆیە گرنگە دایکان و باوکان لە دنێ منداڵەکانیان تێبگەن کاتێک کارێکی باش ئەنجام ئەدەن هانیان بدەن بۆ ئەوەی بەهێز و سەرکەوتوو بن لە ژیانیاندا، کاتێکیش هەڵەیەک ئەنجام ئەدەن هەڵەکانیان بۆ ڕاست کەنەوە، خۆ ئەگەر سزاشیان دا و خۆیان پێ ڕانەگیرا سزاکان با سزایەکی کەم بێت، با سزایەک نەبێت کە کاریگەری لەسەر جەستە و لەسەر دەروونی تاکەکە دابنێت دواجار کەسێکی لاواز و کەسێکی ترسنۆکی لێ دەربچێت. هیوادارین دایکان و باوکان ئا بەو جۆرە منداڵەکانیان پەروەردە دەکەن کە لەم بەرنامەیەدا ئاماژەمان بۆ کرد و شیمان کردەوە. ئەمە پەیامەکانی هاوڵاتیان بوو. تا پەیامێکی دیکە هەموو لایەکتان بە خوای گەورە ئەسپێرین. خوای گەورە پشت و پەنای هەموو لایەکمان بێت.